بۆچی کاکیان لێ کردو علی ئەە چیە ئەم شتە چی ئەم گێڕە وەرەنی لێ وەرنەسەرەوە بۆسم بۆسم نایبم هەمومان دەست بێکەوە ئاگری بۆسم بەسەرە بۆسم بەسەرە سوکانەکەم گرتووە ئەو چێڕەکەی مەرە لێخڕە مەرە لێخڕە و چی ئەو پەروانەی هێراوە مەرە لێخڕە مەرە بەر بوومەوە مەرە مەرە بەر بوومەرە بەر بوومەوە ئاگری تێ بەربێ مەرە مەرە پەم لێ بە چێڕەکە بەرە بۆ پێڵ خوا قازم نقازانە ریسات لێ بکەم نامن ئێمە ڕێچە خۆی بکرێ بە گاجوتەکەەوە بەرزی ئەروڵک چمە قاپە پاقلەکەەوە قاپە پاقلەکە وەڵام نەگەشتم فڕێتە قاپە پاقلەکەەوە بزانەکەوتمە قاپی پاقلەوە ناوەڵا باشمەات زۆسواسانی بۆ سگەنی ویدۆگای واتاری ویدۆکە تامەڵوو بێگەمەتان بوو ئۆلایک ویدۆکە بکەن سبسکرایب چاڵەکەەکە نۆتکیشن چاڵەکە ئەوکەن چکێ بە زۆبی کات لایشمەکەینەوە تا ویدیوی تر و کاتی ترخواتان لەگەڵ و کاتێک خۆش و زۆسا